ئێوارەتان باش سڵاوتان لێ بێ بینەر خۆشەویستەکانمان هیوا خوازم لە هەر کوێیەکن ساغ و سەلامەت بن بە خۆشحاڵیەوە دووبارە تەمەن نشوستی نەهێنا و خودای گەورە دەرفەتی ئەوەین پێداین لە بەرنامەی ڕۆژیندا من و هاوکارم بە دیداری ئێوەی ئازیز شاد بینەوە درێژا دەین بە پڕۆگرامی ڕۆژین لە ئێواراندا سەعات شەش بە بڕگە و بابەتی جیاواز هەوڵەدەین تەوەرەکانمان زیاتر ڕوونکردنەوە و هەروا تیشک خستنە سەر بابەتە خێزانی و سەلامەتیەکە بێت جا هیوا خوازم هەرچیەک ڕووبدات لە جەنگدا بین لە ئاشتیدا بین لە سەختیدا بین باش و سەلامەت باش بن دۆستان و ئازیزانتان دوور بن لە بەڵا جا مای خۆشحاڵیە وەکو ئاماژەم پێدا لەگەڵ هاوکارمدا دووبارە بە دیدار و هەروا خزمەتی ئێوەی ئازیز شاد بووینەوە، بە هیواین ئەو ئێوارانەی کە دێینە ماڵی ئێوە و دوو میوانی ڕۆح سووک و شیرینی ماڵە خنجیلانەکەی ئێوە بین. هەر بژیت. ڕێبین گیان ئێوارەت باش سڵاو لێ شیرین. بێ ئێوارەی تۆش باش زۆر ئێوارەی سوپاس. ئێوەش باش ئازیزان و خۆشەویستان هەرچەنە بەڕاستی ڕێک ئێستا کاتژمێر شەشە و بۆ شەش و یەک دەقە لەگەڵ دەستپێکردنی بەرنامەکەماندا لە شاری کەرکوک گوێمان لە دوو دەنگی زۆر بەرز بوو بەڵێ. سەرجەم هەواڵەکان پەیامنێری پەیامنێرمان پەیوەندیمان کرد ئەڵێ لە نزیک فڕۆکەخانەی شاری کەرکک بووە هەر لە پێش فڕۆکەخانەکە بووە دوو فڕۆکە ئەویان بۆردومان کردووە بە هیوای سەلامەتی بۆ هەموو لایەک باشترین شت لەم کاتانەیە ئەوەیە کە بەڕاستی ئێزامنەکان هەموو کات ئامۆژگاری ئەوەکەن کە لەو شوێنانە دوور بکەونەوە و هیچ قەڵەباڵغێک دروست مەکەن پێویست ناکات بۆی کە سەیری دیمەنەکان بکەین بچینە نزیک ئەو شوێنانە نا بە زووترین کات پێویستە کە لەوێ دوور کەوینەوە لەبەر دوو شت یەکەمیان بۆی هێزە ئەمنیەکان بتوان بگەنە شوێنی مەبەست دووەمیشیان ئەو بابەتی فریاکەوتنانە خوانەخواستە بریندارێ شتێکە بێ بۆ ئەوەی ئۆتۆمبیلەکان بە باشی بڕۆن بگەنە ئەو شوێنە و هەموو بریندار هەبێ یاخود شتێکە بە باشترین کات و بە زووترین کات بیگوازنەوە بۆیە بە هیوام لەم کاتانەیە لەو شوێنانە دوورکەونەوە. بە هیوای. جا ڕێبین با تۆزێ باسی تەوەری ئەمڕۆمان بکەین لای هەموومان ڕوونە هەموو خێزانێک خوێندکارێک چەند خوێندکارێکی هەیە باشە ئەمە بابەتێکی زۆر باشە لایەنە پەیوەندیدارەکان بۆ خاتری سەلامەتی و پاراستنی گیانی خوێندکارەکان و مامۆستایان هەندێک جار بڕیاری ئەوە دەدەن کە خوێندنگا نەبێت و پشوو ڕادەگەیەنن هاوکات لەگەڵ ئەوەدا خۆشی پشوو دروستە بۆ خوێندکارانە، هەروەها ئیسراحەتێکی باش وەرەگرن، خێزانەکان بە هەمان شێوە، بەڵام ئەوەی باجە سەختەکەی دەدات مامۆستایانە. بێگومان پلانی مامۆستا، بەرنامەی مامۆستا لە سەرەتای دەستپێکی وەرزی خوێندنەوە هەتاوەکو کۆتایەکەی پلانێکی نووسراو و داڕێژراو بەپێی ئەوە هەنگاو دەنێت لەگەڵ گۆڕانکارییەکاندا کە پشوویەکی ناوەخت دێتە پێشەوە. جا من خۆم بیرمە ئەو کاتەی کە ئێمە خوێندکار بووین باوەڕکە بارانێکی بەلێزما بوو. زۆر سەخت بوو قوڕاو بوو ئێمە هەر دەوامی خۆمان دەکرد لەبەرمان کردبوو پشۆکان چ ڕۆژێکن لەوە زیاتر پشوومان نەبوو بەو پێیە بەو پلانەی کە لەگەڵ مامۆستاکەدا هەنگاومان دەنا بە خۆشحاڵیەوە بەرگ بۆ بەرگی کتێبەکەمان تەواو دەکرد و بۆ قۆناغی داهاتوو زۆر ئامادە و باش دەبووین بەڵام ئێستا وەکو ئاماژەم پێدا ئەوەی سەختی زۆرتر زۆرترین پشووە دات مامۆستاکەیە دەبێت خێرا پلانی خۆی بگۆڕێت هەروەها ئاڵۆزیەکی وەها دروست نەکات لە پۆلدا بۆ ئەوەی هەم خوێندکارەکە ماندوو نەبێت و هەم بتوانێت بەڕاستی حەقی بابەتەکە و کتێبکە بات چونکە هەمومان دەزانین دوازدە ساڵی خوێندن زنجیرەیەکە پەیوەندی قۆناغەکان بەیەکەوە هەیە ئەگەر ئەم کتێبە تەواو نەکەیت ڕەنگە خوێندکارەکە زەرەرمەند بێت هاوکات بابەتێکی تر هەیە لە پشووە منداڵەکە بۆ ماوەی بە نزیکەیی چوار مانگی تەواو بەیانی زوو لە خەو ڕادەبێت، پلانی خۆی هەیە، دەچێت بۆ خوێندنگا یەتەوە، سەعیەکا، ئیسراحەتەکا، دووبارە زووە خەوێتەوە. کاتێک پشوویەکی لە پڕ دێت، پلانی خوێندکارەکە گۆڕانکاری بەسەردا دێت، چونکە پلانی خێزانەکە گۆڕانکاری بەسەردا دێت. بە جۆرێک لە جۆرەکان، ڕەوتێک لە ڕەوتەکان ساردبوونەوە دروست دەبێت لە ویستی خوێندکار بۆ کتێبەکەی و خوێندنگاکەی ئینجا ئەمە چۆن چارەسەر کرێ نازانم چۆن لەگەڵ یا ئاش بینەوە چۆن خەوەکەی ڕێککەینەوە ئەمانە و یەک دنیا بابەتی تر کە ڕەنگە مامۆستاکان زۆر بە زەحمەتی مامەڵەی لەگەڵدا بکەن چون بەڵام ئەرکی سەرەکی ئەوانە کە هەموو ڕێڕەوەکان ڕاستکەنەوە لە خوێندنگا بە خۆشحاڵیەوە بۆم پرسە و کۆمەڵە پرسی تر میوانداری مامۆستا بەڕێز کەمال شەریفمان کردووە کە سەرۆکی مامۆستایانی کوردستانە لە لقی کەرکوک بە خۆشحاڵیەوە ئەم ئێوارەیە لە کاتی بە نرخی خۆیمان بۆ تەرخان ئەکات و کۆمەڵە ئامۆژگاری باش و گرنگمان ئەیاتێ بۆ خێزانەکان و خوێندکارانیش. بەخێر بێی مامۆستا. زۆر سپاس بۆ ئێوە بەڕێز. سپاس بۆ ئامادەبوونت. مامۆستا گیان دەستان خۆش بێت بۆ سەرچاوانمان. ئەم بەرنامەیە بۆ ڕوونکردنەوەی کە لە دوای ئەو پشووەکان دەبێ هەموو خوێندکاران ئاگادار بکرێنەوە و بەرەو تاقیکردنەوەکانی کۆتایی ساڵیش ئەچین و دەستان خۆش بێت. مامۆستا پێت وانیە ئێستا پشووەکان زۆرتر بووە وەک شیرینیش ئاماژەی پێدا لە چاو جاران؟ بەڵێ ئیساکانە پشوەکان زۆر زۆر بۆ ئیساکانە خوێندکار کە ئەو ڕۆژێ دەوامەکە نازانێت سبەی دەگەڕێتەوە یان نا ڕۆژێک پشووە دوو ڕۆژ پشووە بەڕاستی لە بە تایبەتی ئیمساڵ بەهۆی ئەم وەرزی باران و پشۆکان یعنی کاتۆتە پێشەوە خوێندکار نازانێت کە سبێنێ دەگەڕێتەوە یان ناگەڕێتەوە بەڕاستی ئەمانە هەمووی تاسیری کردوێتە سەر خوێندکار چ لە تەواوکردنی مەنهەجە چ لە تەواوکردنی هەموو بابەتەکانە بۆیە بەڕاستی کاریگەریی زۆری هەیە لەسەر خوێندکاران بۆ داهاتوو بۆیە مامۆستا هەموو پلانی هەیە بەڕێوبەر پلانی هەیە هەموو پلانەکان تێکەچێت لە دوای نیوەی ساڵەوە کە پانزەی مانگ دەستی پێکردووە کە ڕۆژی یەکشەم بوو پانزەی دوو دەستی پێکردەوە دەبوایە تا ئێستاکانە نزیکەی دوو تاقیکردنەوەی تاقیکردنەوەی ئەنجام بدا بۆ دوای نوێ لە دوای نوێ ساڵە بەڵام تا ئێستاکانە خوێندنگامان هەیە تا ئێستاکانە ڕۆژیشیان یعنی امتحانێکیان تەواو نەکردوانی نەگمانی دوو مانگەکە بۆیە یعنی کات زۆر گرنگە بۆ مامۆستا بۆ خوێندکار بۆ بەڕێوبەر بۆ ئەو خزمەتی ئەو بەرنامەی کە دایناوە لە داهاتووە بۆی بتوانێت وەکو خۆی جێبەجێ کات چونکە ئێمە کۆمەڵێ خاڵمان هەیە کۆمەڵێ بابەتمان هەیە کە هەموو خوێندکارێک هەموو بابلین خوێندنگایەک لە دوای تاقیکردنەوەکانی نیوەی ساڵ دوو تاقیکردنەوەمان هەیە هەر بابلین بۆ قۆناغەکانی پێنجی سەتایی و شەشی سەتایی یەکی ناوەندی هەتاکو شەشی ئامادەی ئەوانە کە ئەوانە ئاماداکرێت و تێکڕای دووەم دەرەکرێت و دوای دوای بۆ ئەوەی نمرەکان ئامادەکرێت بۆ تێکڕای ساڵانە واتە پێش نیوەی ساڵ وەرزی یەکەم تێ نیوەی ساڵ تێ لەگەڵ وەرزی دووەمە ئەمە هەمووی بۆ ئاماداکرێت بۆ کۆتایی ساڵ بەڕاستی ئیستاکانە ئێمە لە قۆناغێکین ئیمڕۆ 28 مانگە وابزانم یانی تاریخەکەشمان ئەوەندە پشوو زۆر بووە ڕێکەوتەکانشمان لێ لەبیر چۆتەوە ئیمڕۆ 28 مانگە واتە ئیستاکانە لە هەتاکو کۆتایی ساڵ یەک پێنج پشوومان هەیە پێنج شەموومان هەبوو ئیمڕۆ شەموو بوو ئیمڕۆی واتە چوار شەموومان ماوە بەڕێوەبەراتی پەروەردەی کەرکوک بەڕێوەبەرەکانی سەرپشک کردووە بۆی کە لە ڕۆژانی شەممە دەوام بکەن. مامۆستا پێتان وایە ئەم ڕۆژی شەممەیە کە کراوە بە دەوام بۆ خوێندکاران بتوانێت قەرەبووی وانە لە دەستچووەکانیان بۆ بکاتەوە؟ دەتوانێت بەڕێوەبەر لە سبەیەوە کە دەوام ئەکات سبەی ئاماری یانی با بلین بڕیاری خۆی بدات لەگەڵ مامۆستاکانە دابنیشێت قسە بکات بزانێت بابەتەکانیان گەشتووەتنە کوێ بە تایبەتی ئەو مامۆستایانەی کە با بڵێین وزاریان هەیە. باشە مامۆستا یەک شەشی دەقە. سەرەتاییمان هەیە، سێی ناوەندیمان ئۆکەی هەیە، شەشی ئەم بڕیارە ئامادەییمان هەیە. چۆن دەرچووە یانی مامۆستا بۆ بەڕێوەبەرەکان سەرپشک بکرێ ئەی بۆچی لە لە تەربیەوە قەرارێک نەدراوە کە ئیتر با هەموو مەکتەب چۆن ئەبێ بۆ نە ئەم مە من دوو مناڵم هەیە بۆ نمونە مناڵێکیان لەم مەکتەبەیە بەڵێ. مناڵێکیان لەو مەکتەبەیە ئەم ئەم بەڕێوەبەرە سەرپشک کراوە ئەڵێم پێویستم پێی نییە وایان سەرپشک کراوە یان پێی مەبەستم مامۆستا هەیە پێشکەوتووە. مامۆستا هەیە وەکو چۆن ئەڵێ لە لە سەرەتای ساڵەوە بابەتەکەی خۆی گەیاندووە بە زیادەوەش لەو پلانی کە داینابوو لە پلانەکەی تێپەڕیوە چونکە هەموو مامۆستایەک با بڵێن زۆربەی مامۆستاکان ئەزانن لە دوای نیوەی ساڵە مناس خۆشی و ناخۆشەکانمان کەوتۆتە دوای ناو مانگی سێ و ناو مانگی چوارە. بەس مامۆستا ئەوە ئەوە نابێتە کێشە بۆ مامۆستایەک چۆن ئەبێ پلانی مامۆستایەک کە سەرەتا پلان دانا هەتا کۆتایی بەڵێ پلان دانا. پلانەکەی بەو شێوەیە کە بۆ نمونە لە مانگی پێنج ئەوەندە ئەوەندە شتم تەواو کردووە. تەواوی کە. ئەی باش ئەم هەموو عوتڵەی هاتووتە پێشەوە دەبێ ئیلا دوا کەوتبێ. بەڵێ مامۆستا هەیە پێشتر وەکو پێتم وت بەرنامەکەی داناوە پلانەکە هەتاکو بۆ نمونە تا یەکی پێنج کتابەکە تەواو بکە بەڵام مامۆستا هەیە با بڵێم پێش کەوتووە بۆ خۆی وانەکانی زیاد وتۆتەوە زیاتر وەری گرتووە تێگەی ئەها زیاتر وەری گرتووە زیاتر وەری گرتووە تەعویزی ئەوانەی کردووە کە زانیوێتی پە پشووەکان زۆرن لە دوای نوێی ساڵە ئەی ئەوە باشە مامۆستاشمان هەیە نەخێر ڕۆژانی شەمووی پێویستە بۆ ئەوەی بتوانێت قەرەبووی ئەو ڕۆژانە ڕۆژانی پشووەکان بکاتەوە بە تایبەتی پۆلی یەکی سەرەتایی زۆر گرینگە چونکە پیت دەبێ مامۆ تەواوی کە لە قۆناغی سەرەتایی یەکی سەرەتایی پیتەکان چونکە پیت دووبارە نابێتەوە ئەڕواتە قۆناغی دووەم و قۆناغی سێیەم شتێکی ئەو تر پیتان دێتە نییە پێشەوە شت ڕاستە. تر دێتە پێشەوە یانی بەڕاستی دەبێت پیتاکە پیتەکان وەک خۆی ژمارەکان وەکو خۆی لە پۆلی یەک ئەوە هیچ مەجالێکی تیا نییە دەبێت تەواوی کات شەشی سەرەتاییمان هەیە و زاریە ئەویش دەبێت بە هەمان شێوە بابەت مەنهەج تەواو بکە ئەوانەی گرینگن یانی کە با بڵێین لە ساڵانی ڕابردوو زیاد با بڵێین. تاسینە پرسیارەکانی لێ هاتۆتەوە ئەوانە زۆر زۆر گرنگە سێی ناوەندیمان هەیە و شەشی ئامادەییشمان هەیە بە بەم جۆرە بۆیە ئیساکانە ئێمە تاقیکردنەوەکان دیاری کراوە شەشی سەرەتایی نۆی پێنج دەست پێکات نۆی پێنج ئێمە لە یەکەوە تا پێنجی سەرەتایی و قۆناغەکانی یەکی ناوەندی دووی ناوەندی هەموو کاتێک هەفتەیە پێش تاقیکردنەوەی گشتیەکەیە با بڵین کۆتایی ساڵ هەفتەیە پێشەوە زارەکیمان هەیە ئێمە واتە ئێمە 20 ڕۆژ بە تەواوەتی دەواممان نەماوە 20 ڕۆژ چونکە تۆ زارەکیەکەی لێ دەرەکەیت شەمۆکەی لێ دەرەکەی جمعەی هەینی لێ دەرەکەیت 20 ڕۆژە مینە لەم 20 ڕۆژەیە تاقیکردنەوەی مانگی دووەمت ماوە زارەکیت ماوە ئەمانە هەمووی دەبێ ئامادەسازی بۆ بکرێت و لەو کردە سێ ناوەندی دیاری کراوە تاقیکردنەوەی گشتی شانزەی پێنجە پێش شانزەی پێنج دەبێ هەفتەیە دوو ڕۆژ پێشەوە زارەکییەکانی یەکی ناوەندی دوو ناوەندی ئەنجام بدرێت. شەشی ئامادەیی بە هەمان شێوە چواردەی شەش دیاری کراوە ئەگەر گۆڕانکاری بەسەر ڕێکەوتەکانە با بڵێین تاریخەکانیان نییە مانگی چوار لە مانگی چوار چوار ڕۆژ دیسان پشوو مانگی چوار بەڵێ بەڵێ چوار ڕۆژ پشووە کە بە شێوەیەکی ڕەسمی ئازادکردنی عێراق و ئیتر چوار هەموو ساڵێک کراوەتە پشوو. بە تاکید ئێ واتە ئەوە ئیساکانە ئێمە هاتینە سەر چوار ڕۆژی لە ناو مانگی چوارە چوار ڕۆژ پشوو تەبێ ڕەسمی ئەگەر نەکەوێت بکەوێتە شەممە و جومعە باشە ئەگەر نەکەوێتە یەکێکیان یەکشەمە دوانیان چوارشەمە قلێکشیان پێنجشەمە. ڕێک ئەمە لێرە شانزە ڕۆژی شانزە ڕۆژ شانزە ڕۆژ دەوام باشە مامۆستا بەڕاستی مامۆستا چی بکات لەم شانزە ڕۆژەیە فریای چی بکەوێ ئەگەر دوا کەوتبێ لە دەبێت مامۆستا لەو حاڵەتە دەبێت ڕۆژانی شەمە دەوام کات پەروەردە سەرپشتی کردووە ئەو کاتە لە خەمی بەڕێوبەرە بەڕێوبەر دەبێت لەگەڵ مامۆستاکانە دابنیشێت پلانێکی پلانێکی تۆکمە دابنا یان مامۆستامان هەیە شەرت نییە با بڵین شەمە وەربگرێت ئەتوانێ ئەزانێ مامۆستای بابەت فڵان بابەت ئەم بۆ نمونە بیرکارێکی تەواو نەکردووە مامۆستای کوردی تەواوی کردووە پێش کەوتووە ئەتوانێت بابەتی کوردیەکە وەربگرێت بیکاتە بیرکاری بۆی حەزای مامۆستا لە کۆتایی ئەمانەش هەمووی زەختن لەسەر خوێندکار و فێرخواز دەچێت بە تاکید یانی لەوانەیە دەرسی هونەر و وەرزشش نەکەن ئەزانی مامۆستا باسی ئەوەی کرد ئێمە لە ساڵانی ڕابردوو لە هەشتاکان و ئەمانە کە نەوەتەکان کە دەوامە کرا باران شەستە باری پشوو نەبوو بەڵام ئیستا بۆچی ئەگەڕێتەوە بۆمە هەمووی بۆ ئەو بینانە ئەگەڕێتەوە کە بیناکانمان کۆنن ینی وەکو چۆنە لە ترس لە سەریان هەیە سا بۆ نمونە لە کاتی بارانبارینەکەیە خانوێک لە گەڕێکی تەپە تەپی و ڕوخا. بۆیە ئیستا زۆربەی با بڵێین ئەو خوێندنگایانەمان هەیە کۆنن لەسەر مۆدیری کۆنن و نەوەک وەکو چۆن ئەڵێ کاتی ئەو خوێندکارە ئەڕوات لافاو دروستە بێ نابێ بە سەلامەتی ئەگەڕێتەوە نەوەڵا ئەمانش حکومەتی کەرکوک یان حکومەتی عێراق بەگشتی ئەو بڕیارە ئەدات بیکاتە پشوو بە تایبەتی بۆ قۆناغی سەرەتایی و هەموو خوێندنەکان. ڕاستە. ڕاستە مامۆستا یەکێک لە ڕێنمایەکانی خوێندکار بۆ ئەوەی خوێندکارێکی سەرکەوتوو بێت لە قۆناغی خوێندنما ئەو شتەم وەرگر دەبێت کاتێک کە دەچێتە تاقیکردنەوەی کۆتاییەوە تەنها لە یەک بابەتدا شەش تاقیکردنەوە بۆ حەوت تاقیکردنەوەی کردبێت باشە ئەگەر مامۆستایەک بڕیار بات فریا نەکەوێت تاقیکردنەوەی کۆتایی مانگەکە بکات ئایا زەرەر لە خوێندکارەکە نادرێت؟ نا لە ئامادەی بۆ کۆتایی وەرز مامۆستا؟ لە لە قۆناغی ئامادەی؟ ئامادەکردنی خوێندکار بۆ قۆناغی کۆتایی وەرزەکەی پێویستە لە نیوەی ساڵەوە هەتاکو کۆتایی وەرزەکە ئەو خوێندکارە لەو بابەتەیە دوو بۆ سێ تاقیکردنەوەی کردبێت لە کتێبەکەدا. مامۆستا هەرچۆنە بێت تاقیکردنەوەکەی خۆی ئەنجام بدات. چونکە زۆربەی پرسیارەکان لە دوای نوێی ساڵ کە ئەو تاقیکردنەوانەی ئەنجام بدرێت لە 60% بۆ حەفتای لە دوای نوێی ساڵ ئەو پرسیارانە یانی تۆ بە پێویستی ئەزانی؟ بە تاکید بە پێویستی ئەزانم. ئیستا مامۆستا هەیە خوێندکار ئەرێ پێویستی پێ نییە مانگی یەکەمی بۆ حساب ڕاستە ئەکەم بەڵێ ئەو بەس شتە زۆر ئەمەش هەیە. کیفایەت نییە یانی دەبێ خوێندکارەکە ئامادە بکرێت چونکە ئەو پرسیارانەی کە دێتەوە لە تاقیکردنەوەکانی دوای نوێی ساڵ بە تایبەتی لەو دوو تاقیکردنەوە ئەنجامی داوە زۆربەی پرسیارەکان با بڵێین لە دوو ئەوانەی لە دوای نوێی ساڵە خوێندوێتی بۆ کۆتایی ساڵ پرسیارەکان زۆر زۆر گرنگە لە 60% بۆ 70 پرسیارەکان لەوانەیە دێتەوە بۆیە هیوادارم خوێنکار بە تایبەتی گرنگیەکی تەواوشی پێ بدرێت لەلایەن کەسوکارەوە هەر ئەوە نەبێت و تەلەفۆن کرد بۆ بەڕێوەبەرەکەت مامۆستا سبەی پشوو با پشوو بێت بانە ماڵەوە هاوکاری بن ئەو خوێندکارە بە هەموو شێوەیەک هاوکاری بن چونکە زۆر زۆر گرنگە. ئەوەندە من لێرەوە داواکارم لە کەسوکاری هەموو خوێندکاران ئەم ڕۆژە ئەم شانزە ڕۆژەی وا بەدی ئەکرێ بۆ ماوە بۆ دەوامی فەرمی واز لە هەموو بابەتێک بێنن خوێندکارەکانیان بە تەواوەتی دەوام بکەن و وەها نەکەن غایب بن چونکە کات کەم ماوە بەڕاستی ساڵ تەواو بوو کە هەر کاتێک تاقیکردنەوەی کۆتایی نیوەی ساڵ ئەنجام درا و چوویتە دوای نیوەی ساڵەوە لە دوای نیوەی ساڵ حساب کە ساڵ تەواو بوو. ئێستا دایک و باوکێک سەیری ئێمە بکە ئەڵێ وەڵایی خۆمان ڕۆژە تاوێ لەگەڵ مناڵەکانمان ماندووین ئیستا ئەو مامۆستایەش داوامان لێکا زیاتر زیاترش ماندوو بین. مامۆستا پرسیارێکی تری هەیە لەسەر ئەو بابەتە. بەڵێ. ئەوە جارێکی تریش لەگەڵ شیرین باسی ئەو بابەتەمان کرد. بۆچی دایک و باوکی ئێستا زۆر زۆر ماندووترن بە منداڵەکانیانەوە وەک لە دایک و باوکی ئێمە بۆ نمونە. بەڵێ. باشە ئێمە یانی بیرم دێ بڕوایت بێ یانی دایک و باوکی ئێمە زۆر زۆر ئەوە نەبوون یانی وەڵاهی من بیرم نییە دایک و باوکم وتبێتی ئەوە ئەوە دالە ئەوە بە ئەو ئەوە ئەلفە و ئێ چوزانم هەر هەمووشمان نەیەزانی لە زانکۆمان قۆناغی چ لای. ئەی ڕەنگە ئا خوێندەواریشی نەبووبێ بەڵێ. من پێت ئەڵێم هەر ئێ باشە بۆ نەیەزانی. ئێستا مامۆستا ئێستا بە بڕوایت بە براژنەکەی خۆم ئەڵێ من مامۆستای پۆلی دوو سێ و چوار و پێنجم ئەڵێ ئەتوانم ئێستا بڕۆم لە باتی مامۆستاکە دەرس بڵێمەوە لەبەرئەوەی وەک مامۆستاکەم من دەرس بە مناڵەکەم بەڵێ. یانی هۆکاری چیە ئەمە؟ هۆکاری ئەوەیە کە ئەم پشوانی کە زۆر بووە ئەمە کاریگەری زۆر هۆکارە چونکە ئەگەر بێت و خوێنکار لە کات و ساتی خۆیان دەوامی کرد و بەرنمەکە دیار بەرنمەکە دیار بوو کە سبێ ئەم خوێنکارە ئەگەڕێتەوە یان نا ئینجا ئەو خشم لەبیر چوو زۆربەی دایک و باوکان چۆن خوێنکاری لاوازمان هەیە کە حەزەکا پشوو بێ بەخوا دایک و باوکش بە هەمان شێوە هێشتا نەڕۆشتوە دەرێ مامۆستا سبەی پشووە کاکە وەڵاهی نازانم پشوو یان پشوو نییە بووە بە پەرۆشن تۆ خەمی لەوە بێ خەمی ئەوەت بێ کە تۆ سبەی مناڵەکەت بگەڕێتەوە بۆ دەوام و بتوانێ هەوڵدە بابەتەکەی تەواو کە بە نسبەت ئەوەی باست کرد بەڵێ پێشە هیچ هیچ شتێک نەک هەر خوێندن هیچ شتێک وەک جاران نەماوە من ئێستا خۆم لە ساڵانی هەشتاکان کە کاتی دەمان خوێند و باوکم بە ڕەحمەت بێ هەر نەیەزانی مەکتەبەکەشم لە کوێیە. ئێوە ڕاستە. هەر تەواوشمان کرد و شەهادەشمان بەدەست هێنا لە هەر ئاگاشی لێ نەبوو. بۆیە ئیستاکانە دەبێ دایک و باوک کە بە دوای ئەو مناڵە بێ ورد و خەتای درشتی. مەنهەجەکە نییە مامۆستا؟ ئەبەد خەتای مەنهەج نییە. پەیوەندی نییە بە مەنهەجەکە. ڕۆژەکە وای لێهاتووە. ڕۆژەکە ئیمڕۆکە هەمووی مۆبایلە. مۆبایل وەهای لە مناڵ کردووە هەمووی ئیدمان کردووە چونکە ئەم مۆبایلەی کە ئەم منداڵە وای لێ کردووە مۆبایلەکە ئەداتە دەستیەوە ئاگای لە خوێندن نامێنێ ئەمە با واقع بین کە لێ پرسی هەموو لەوانەیە لە خوێندنە لاواز بێ بەڵام هەموو تیکتۆک و نازانم چیت و تۆڕە کۆمەڵایەتەکان سەری لێ دەرەچێ هەمووی مۆبایلە و هەمووی ئامێری ئەم مۆبایل شتانەی مناڵیان وا وەکو چۆن ئەڵێ لاوازش کردووە زیاد. مامۆستا بەڕاستی بابەتێکی تر هەیە لەم نێوەندەدا پێم خۆشە ڕۆ ڕاستەقینەکەی پیشان دەین خوێندکار بە تایبەتی ئەم جیلە لەگەڵ پێشکەوتنە سەردەمیەکاندایە ئەمە حەقی خۆیەتی منداڵ دەبێت لەگەڵ سەردەمی خۆیدا بژی باشە هاوکات دەبێت مامۆستا لەگەڵ گۆڕانکارە سەردەمەکاندا خۆی بگونجێنێت چونکە ئەوەی تۆی مامۆستای بەر ئەم جیلەی ئەم سەردەمە دەکەویت. پێت وا نییە ڕەنگە هەندێک جار بەهۆی ئەوەی کە مامۆستاکە تازەگەری گۆڕانکاری لە خۆیدا نەکردووە یاخود لە شێوازی وانەوتنەوەکەیدا خوێندکارەکە ئامادە نییە پڕ بە پێزی بابەتەکە وەرگرێ بۆیە دەبێ بچێتەوە ماڵ دایک و باوکی سەعی پێ بکەن ئێمە لە پۆلا ئەمانزانی ئەوە کۆتا دەرفەتە کە مامۆستاکە پێمان دەڵێتەوە بۆیە گوێگرێکی باش بووین بەڵام هەندێک جار من ئێستا هەست دەکەم مامۆستاکە یان خوێندکارەکەی هەوڵ نادا گوێگرێکی باش بێ مامۆستاکە هەوڵ نادات گەیەنەرێکی باش شیرین بێ. نینە یانی بیری لای ئەوەیە لە ماڵەوە دایک و باوکی پێی ئەڵێن. پێم وایە ئەزانێ دەرفەتێکی تری گوێگرتنی هەیە مامۆستاکەش ڕەنگە زۆر گەرم و گوڕ نەبێ لە بابەتەکەدا. مامۆستا حەقی خۆی داوە باشە. بە ئەمانە ئێمە ئیسەکان لە کەرکوکە چوار جۆر مامۆستامان هەیە مامۆستای پەروەردەی کەرکوکمان هەیە هەرێممان هەیە گرێبەستمان هەیە و خۆبەخشمان هەیە مامۆستا ئیمڕۆ مامۆستایانی کەرکوک قەت قسوریان نیە. خۆشحاڵیەوە. یەعنی بەڕاستی هەر خۆی لەوە دەرەکەوێت کە هەموو ساڵێ خوێندنی کوردی بۆ نمونە ئێستا من وەکو خوێندنی کوردی باسەکەین لە یەکەمەکانە هەموو ساڵێ ئەو خوێندکارانەی کە وەرەگیرێت لە کۆلێژی پزیشکیەکان بڕۆ تەمەشاکەن هەمووی لە خوێندنی کوردیەوە ڕۆشتوونە مامۆستا قسوری نیە بەس بەڵام تۆ وتێنی ئیساکانە منداڵ زیاد هەمووی گەڕاوەتەوە بۆچی بۆ کە یەکێکە لە ماڵەوە هاوکارێتی لەگەڵ ئەوەشا بابەتی تلیگرامەکەمان هەیە ها لە کاتی کرۆنەکە هەمووی لە تلیگرام ئەیان خوێند و مامۆستا شتەکانی داگرت و ڕوونێ کردەوە و خوێندکار لەوێ وەرەگرت ئەوە سوود ئیجابیات چی هەبوو سلبیات چی هەبوو ئیجاباتەکەی لەوە بوو کە با بڵێن ئەو مامۆستایە لە کاتەکەی کەم و بۆ نمونە کە دەرسەکەی شەرحە کرد و ڕەسمی بابەتەکەی کرد لەسەر تەختەکە و لە تۆڕۆ لە گروپەکە دایەگرت بۆیان. بەڵێ. خوێندکارەکە دەچووە تەمەشایە کرد دووبارە پێیا هاتەوە ئەگەر فریای نووسینەکەی نەکەوتبوو کاتوانی ئەتوانی بینووسێتەوە. خوێندکاریشمان هەیە بە سلبیات بەکاری هێنێ کە کاتێک ئەرێ من ئیش دەرسم هەیە لەوێ ئەڕواتە سەر بابەتێکی تر دوورەکەوێتەوە لە خوێندن. بۆیە یانی ئەمە دەبێت کەسوکار یانی دایک و باوک زۆر زۆر بە وریاییە ئاگاداری ئەم بابەتە بن کە کاتێک ئەم قاناتەیان کە دروست کردووە لەلایەن بەڕێوبەرەوە بۆ هەموو پۆلەکان ئێستا مامۆستا هەیە با بڵێین بابەتەکەی تەواو نەکردووە هاوکاری بووە کە ئەو گروپەی کردوێتەوە هاوکاری بوو کە ئەو گروپەی تەواو کردووە زۆر بابەت هەیە زۆر مەوزوعی گرنگ هەیە لە گروپەکە بەڵاوی کردوێتەوە خوێندکارەکان سوودیان لێ بینیوە تەسیریان با بڵێین وەکو چۆن ئەڵێ تەئسیری نەکردوە وەک ئەوەی کە لاواز بێت و بۆ لەو بابەتەیە. خۆشحاڵیەوە. بەڵێ باشە مامۆستا پرسیارێکی ترێ بەڕاستی ئێستا وەگوتت شانزە ڕۆژ دەوام ماوە نیە؟ بەڵێ. پێت وایە کە مەنهەج تەواوە بێ و کێشەی نابێ ئەمساڵ؟ وەکو پێتم وت مەنهەج ئەگەر وەکو بڵێی مەنهەج تەواو نابێت بەڵام لەسەر مامۆستاکەی ئەو بابەتانەی زۆر گرینگن. یانی تۆ پێت وایە کە تەواو نابێت؟ تەواو نابێت تەواو نابێت ڕۆژانی شەمەش وەربگرێت. شەمەش وەربگرێت هەر تەواو نابێت. تەواو نابێت چونکە چووە لە مانگی چوارە چوار شەمەت هەیە حسابی کە ئیمڕۆ شەمەی ئیمڕۆ ئەم شەمەیە دەوامی بکردایە چەند خوێندنگایەک بیستم ئیمڕۆ دەوامیان کردووە. یەک دانە. نازانم ئەوەش بەڕێوبەری یەکەی سەرپەرشتیاری لە گروپی خۆی داتایەکی داوا کردبوو کە چەند کەس لەگەڵ ئەوەیا شەموان دەوام بکەن و دەوام نەکەن یا بەو شێوازە 19 خوێندنگا داوای کردبوو کە ڕۆژانی شەمە دەوام بکە باشە بۆ دەوامش بکرێت بۆ ئێوە پێشنیازێک ناکەن لە مانگی چوارە چوار عوتڵە هەیە وتمان بەڵێ با شەمانش دەوام بکەن با هەر هەموو یانی پێشنیازێکی لەو جۆرە بکەن بۆ ئەوەی ناتوانی هەر هەتاکو بڕیارێکی ڕەسمی نیە کە تۆ لە هیچ شوێنێکا دەوام بکەیت چونکە بۆ تۆ نازانی کە لەو ڕۆژەی کە تۆ دەوام ئەکەیت چی ڕوو ئەدات ڕاستە واشە ڕاستە. مەسئولیاتە کە تۆ پێویستە دەوام بڕیارێک سا من بۆ بکەن. نمونە بەڕێوبەری قوتابخانەیەکم بەڕێوبەری خوێندنگایەکم دەچمە بە تەلەبەکان خوێندکارەکان ئەڵێم ئیمڕۆ دەوام بکەن ئایا بابەتێک ڕوویدا کێ مەسئولیاتەکەی هەڵەگرێ؟ ئێستا درۆن لە هەموو شوێنێکە درۆنێ لێی بە تەئکید جا بۆیە ناتوانی با بڵێین بەس ئەگەر وەک ئەمەی ئیستا پێشنیاری کە کراوە لە لایەن پەرەوەردەی کەرکوکەوە بۆ ئەم ڕۆژانی شەممە ئەمە ئەو کاتە پەروەردە ئاگادارە بۆ ئەو بابەتە بۆیە من شەمەش دەوام بکرێت تەعویزی ئەو ڕۆژانە ناکرێت چونکە ماشاءاللە پشوو لە دوای پشوو بووە بۆیە هیوادارم ئەو مامۆستایانەی کە لە داهاتووە کە با بڵێین بابەتەکانیان کە ماوە گرینگی بەو بابەتانەی کە گرینگن گرینگن گرینگی پێ بدەن و و ئەو پیتانەی کە لە پۆلی یەکەیە بەڕاستی ئەوە زۆر زۆر گرینگە لە قۆناغی سەرەتایی پۆلی یەکی سەرەتای ئەو پیتانە زۆر گرینگن لەگەڵ ژمارەکانە کە تەواو وەربگیرێن. مامۆستا گەڕامەوە زۆر بۆ سەردەمی خۆم وەکو خوێندکارێک پرسیارێک دایمە لە مێشکما بوو بەڕاستی ئێوەی بەڕێوبەران مامۆستایان حەزتان لە پشوو نییە مامۆستا؟ نەخێر ئەوەندە پشوو کاکە مامۆستا بۆ خۆی چوار مانگ لە ماڵەوەیە. قەناعەتەکەی خوێندنگا هەیە کە کاتی هەر پشووی هاوینە دێ ئەرێ مامۆستا بە بەڕێوبەرەکەی ئەلێت بەڵێ. یانی کە وەکو یەکێتی مامۆستایان کە زۆر بەر لە پشوو هاوینە مامۆستا بەڕێوبەرەکان سەردانیمان ئەکەن ئەڵێن مامۆستاکانمان پێماڵن حەقە لە هەفتەی لە هەفتەی ڕۆژێک کۆ ببینەوە لە مەکتەب هیچ مامۆستایەک لەگەڵ ئەوەیا نییە حەزی لە پشوو نییە حەزی لەوەیە کە بابەتەکەی تەواو بکا حەقی خۆی بداتێ. شەڕێکی بەردەوام هەیە لە نێوان فەرمانبەر و مامۆستایا، بە ئێمە تەئکید. فەرمانبەر بەردەوام بە ڕەفیقەکانمان ئەڵێین کاکە ئێوە چوار مانگ هەر لە ماڵەوەن بۆ خۆتان دەوام ناکەن و بە هەر عوتڵەیە بێ ئێوە ئەگرێتەوە. ئەوەش ئەگرێتەوە، بۆ نموونە ئەمە خوێندنگایەکە لە تەنیشت خوێندنگایەکەوە فەرمانگەیەک بەڵێ هەیە بەڵێ وایە. ئەڵێن ئێمە خۆمان بەسەرمان هاتووە بینیمانە مامۆستایان ئێوە هەر بۆ خۆتان لە پشوون ئێمەش هەروا لە دەوامین ئەوەی ئەوی تەنیشت با بڵێین خوێندنگاکە بنکەیەکی تەندروستیە بەڵێ بەڵێ وا ئەرێ بوو. مامۆستا هەر بۆ خۆی لە پشووایە و هاوین لە ماڵە و ئەم پشووانە شەمی شووم لیان ئەکات زۆربەی سام پشووانە زۆربەی تەندروستیەکان ناگرێتەوە بۆ نایگرێتەوە. ئەگرێتەوە ڕاستە. من هەیە ئەی ئەوە ئێوە سەعات دوانزە و نیو دوانزە ڕۆن و ئەوانە تا دەبێت دوو نیو بمێننەوە بەڵێ. بە مامۆستا شیرن ها نەبی جا هیچ مامۆستا شتێکی تر. جا بۆ بۆ نموونەش مامۆستاش هەیە لە کاتی دەرسەکەی خۆیا دێ بۆ نموونە سەعات نۆ دێ. ئەوەش تا ئەو ئۆفەرەش هەیە ئەو مامۆستا. ئۆفەرەش هەیە لە زۆربەی خوێندنگاکان. مامۆستاش ئەمە هەر چی وای گلەییە. لێ کردووە؟ ئەمە چی وای لێ کردووە؟ ئەمە هەمووی کە کەوتۆتە سەر ئەوەی با بڵێین مووچە لە کات و ساتی خۆیا ڕاست. نەدرێ بۆیە ئەو مامۆستایە. بە کەیف خۆی بتوانێت بێت بۆی بەڕێوبەرش ناتوانێت زۆر گوزەرانی خۆی لەگەڵ ینی بتوانێت خۆی بگونجێنێ لەگەڵ ئەو بارودۆخی کە هەیە بەسەرا سەکان ئێمە ئەوەشمان لەبیر نەچێت کە مامۆستا ڕاستە ینی با بڵێین بەو جۆرە دەوامەکە لە ساڵێک ساڵ لای مامۆستا نۆ مانگە دە مانگە یانی فەرموو ئێستاکانە وا چوینە مانگی چوار تا ئێستاکانە مانگی سێ مووچەی وەرنەگرتووە ساڵی پار لە 2025 دوو مووچە سێ مووچەی خوراوە لە 2024 سێ مووچەی خوراوە ئەو هەموو مووچانە خوراوە بۆیە ئێستاکانە بەڕێوبەر لەگەڵ مامۆستاکەیە ڕێک کەوتوونە حەق گرینگ ئەوەیە حەقی خوێندکارەکە بدرێ بابەتەکە تەواو بگرێت و گرنگی بە تەواوەتی گرنگی بەو بابەتە زانستیەکان بدرێت. بەدڵنیایەوە هەرچەندە ئەو ڕاستە مامۆستا ئەو هەموو پشوەی هەیە چوار مانگی هاوینی هەیە بەڵام ڕاستێکی تریش هەیە مامۆستا خوێنی جگەری خۆیە خوات هەتاوەکو پۆلێک پێگەینێ اینجا ئێمە هەمومان قەرزارباری ئەو مامۆستایانەین ئێمە لێرەین هەمومان قەرزارباری مامۆستاین بەڕاستی شایستن ئەوان لەسەر تاج دابنرێن بەڕاستی مامۆستا بۆمان دەرکەوت بەڕاستی مامۆستا لەگەڵ پشوودا نییە بەڵام خوێندکار زۆر حەزی لە پشووە ئەوانەی لاوازن ئەوانەی لاوازن بەڵێ ئیتر وازانن با تێکەڵیان نەکەن ئاهەنگە ئەم خوێندکارە لە دوای هەفتەیەک پشوو چەند ڕۆژێک پشوو دێتەوە خوێندنگە و لە پۆلەکەیدا دانیشێت جۆرە سارد و سڕییەک دروستە بێت لە ئەنجامدانی ئەرکەکەی ماڵەوەی دەڵێ مامۆستا لە ماڵەوە نەبووم لە دەرەوە بووم سەعیم نەکردووە ئامادە نیم بۆ تاقیکردنەوە چۆن مامۆستا دووبارە بجەنگێتەوە ئەم بەستەڵەکەی نێوان خوێندکارەکە و خۆی و کتێبەکەی بشکێنێت؟ مامۆستا خۆی هەمیشە من پێتم وت پلانی خۆی داناوە کە ئەچێتە ئەوە جارێ نەختێ باسی پشۆکاکان یانی با بڵین دەبێت ئەوانەی بابەتانی کە ڕۆشتوو لە پشۆکان دەرسەکانمان ڕۆشتویان تاقیکردنەوە دەبێ ئەوانە باسی بکات و لەبیریان بەرێتەوە هەوڵ دەین خوێندنەکە بێنێتەوە بەردەستیان یانی بابەتی زانستیەکە لە هەمرۆکە بیر لەوە مەکەنەوە تەعویزی ئەو ڕۆژانە بکەن کە پشوو بووە مامۆستاکە دەبێ هەوڵێکی جدی لەگەڵ ئەم خوێندکارانە بدا ڕۆژانە بە تەواوەتی هەوڵێکی جدی بدات بۆ ئەوەی بتوانێت بابەتەکان وەکو خۆی بگوێنێت ڕاستە ئێستا خوێندکارمان هەیە کە کاتێک دێتەوە ئێستا بۆ نمونە ئەوەی بە تایبەتی ئەوانەی بەیانیان بن زۆربەی خوێندکارەکان لەوانەیە هەر لە خەویش بمینێتەوە هەر وازانێ پشووە ئەو پشوانەشی کە با بڵێین کە ڕائەگەیەندرێت زۆربەی کاتیش لە یانزەی شەو بەدواوە دەی شەو بەدوا دوان زۆربەی جاریش دوانزەی شەو پشووەکان ڕاگەیەندرێت. ڕەنگە مناڵ خەوتبێ خێزان خەوتبێ بەڕاستی. بە تاکید جار واها بووە چا خوێندنگامان بینیوە کە بابرین مامۆستاکە خۆی نەیزانیوە چۆ بۆ مەکتەب کاتێ تۆتێوە بۆ کەس یانی تۆتێ وەڵا مامۆستا پشووە ڕاستە هەر بە جدی بەڕێوبەر بینیومانە یان بە یان بە پێچەوانەوەی لایەن خوێندکارەوە کەسوکاری کە مناڵەکەی بردووە پەیوەندی بە مامۆستاکەوە کردووە مامۆستا دەرگا نەکراوەتەوە چی خۆ پشوون و بەرەڵا پشووە ئینجا بۆیە هەمی سەری لێ شێواوە هیوادارم ئەم شانزە ڕۆژی کە ماوە مامۆستایان بتوانن بە تەواوەتی بابەتەکانی خۆی گرنگی پێ بدەن و ئەوەش بەوە دەکرێت لەلایەن خوێن کەسوکاری خوێندکارانەوە هاوکاریی تەواوی جدی مناڵەکانیان بدەن بۆی بتوانن بابەتەکان تەواو بکرێت و دوانەکەون لە خوێندنا. هەر بژیت مامۆستا گیان زۆر سپاس وتەیەکت ماوە لە کۆتاییا بیڵێی وەک ئامۆژگاریەک ڕێنماییەک بەڵێ فەرموو. هیوادارم لە کاتی تاقیکردنەوەکان مناڵەکان دوانەکەون چونکە بە تایبەتی کاتی تاقیکردنەوەی وزاریەکان زۆربەی کات لێیان تێکەچێ کەسوکاری خوێندکاران لێیان تێکەچێ بابرێن ئەرێ وەڵا ماڵزانی و تاقیکردنەوەی نێوەڕوانە شتی وا نییە هەموو کاتی تاقیکردنەوەکانی وزاری هەشتی بەیانی دەست پێکات لە کاتی دیاریکراو ئێستا زۆربەی چەند خوێندنگایەک خوێندکارەکان کۆئەکرێتەوە لە خوێندنگایەک تاقیکردنەوەکان بۆی تاکید لەو بابەتانە بکەن و هەر ئەوە نەبێت کە مناڵەکەی ناردوو وازانێ لە مەکتەبەکەی خۆی لە خوێندنگاکەی خۆی تاقیکردنەوە ئەنجام بدە لەوانەیە چەند مەکتەب کۆبکەنەوە لە خوێندنگایەک تاقیکردنەوەکەی خۆیان ئەنجام بدەن و بۆی بتوانن هاوکاریان بن هیوای سەرکەوتنتان بۆ زۆر سپاس سپاس بۆ ئێوە بەڕێز دەستان خۆش بێت بۆ ئەم دەرفەتە کە زۆر زۆر گرنگ بوو لەم بابەتەیا هەر بژیت سڵام سڵامەت بن خزمەتی ئێوە دەین سپاس مامۆستا گیان سەلامەت زۆر بیت زۆر سپاس سەرچاو. مانوو نەبن لەش ساغ بن بەردەوام ڕێز و حورمەتی زۆرمان بۆ هەر هەموو ئەو مامۆستا و بەڕێوبەرانەی کە حونجەیەک ئەدەبێک، وشەیەک فێری منداڵەکان دەکەن، ئێمە بەڕاستی قەرزە هەتاوەکو کۆتایی ژیانمان قەرزاری ئەو مامۆستاین کە ئێمەیان بە نان و بەرهەمی خۆمان گەیاندووە، بەهیواین ساغ و سەلامەت بن، پێم وابێ ئەوەی ئامادەمان کرد و پێشکەشمان کرد. بەڵێ. هەتاوەکو دیدارێکی تر هیوا هەر شاد و بخوازین. بەختەوەر بن. هەر شاد بن، خواتان لەگەڵ. خواتان لەگەڵ.